ئێمە وەکو تیمی گەلی کوردستان لە ناو ئەو هاوڵاتیانەی کە زۆربەی نەخۆشەکانیان لە ناو خەسەخانی ڕزگاریدان، ئەوان داوای بانەوە چوونی تیمە تەندروستیەکان وەزارەتی تەندروستی بۆ دابینکردنی پێداویستە تەندروستیەکانەکەن بۆ گیانی کەسوکاریان و نەخۆشەکانیان لە مردن ڕزگار بکەن. ئەوە دیمەنێکی ناخەژێنی ناو نەخۆشخانەی ڕزگاری شاری هەولێرە کاڵگرێکی ڤایرۆسی کۆرۆنا جانی لەدەستداوە و کەسوکارەکەشی بەدیاریەوە دانیشتوون. گەلی کوردستان بۆ بەدواداچوونی ئەم ڤیدیۆ و ئەو بابەتە و ئەو پەیوەندیانەی کە پێمانەوە کراوە لە بەردەم نەخۆشخانەکەدا چەند هاوڵاتیەک دەدوێنین کە کەسوکاری نەخۆش و یان ئەو کەسانن کە کەسە نزیکەکانیان جیانیان لەدەستداوە و لە چاوەڕوانی هاتنە دەرەی ترمەکانیانن. یەکمان ئەمری خی کردێ لێرووکانە نەخۆشیە بۆ ئەو کڕۆنەیە چی پێدرێن کڕۆنە بۆ درتەنگجی و ئەوەی بابووە ئەمری خی کرد جەنازەکە دەرێن ها دەبی تیمی خۆمان بێتن جەنازەکەی دەدەینەوە. چار جەنازارەیەکی خۆشیان خەستەخانەش ئەمری خی کردیە لێرە براجان لە سبێنێکەوە زیاتر لە بیسارە زیاتر ئۆکسسیزنی دەباتە ژۆری کە ئۆکسسیزنی دەبێت ڕێگای خەڵک لۆ خەڵک ڕێگای خۆش بکەن خەڵک بتوانی نەخۆشەکانی خۆی چارەسەر بکاتن. هەنی بەو ڕای نبی تەوان ئەو نەخۆشەکە مردی شەویژی ئۆکسسیزن لەسەر دەبوو بە واقعەدەهاڵێ بەڵام خەڵکە نارێەوە تاشکان لە ژۆری خەڵک مردیە بەڵام هەلان ناکرێەوە نازانانی زیاتر ئەمە لە دەرێنە ئەمە چاوەڕێ ئەوی دەکەین یارمەتی خەڵک بدا حکوومەت یعنی ئۆکسسیزن بۆ خەڵک دابین بکاتن کو دەبیتەوەڵێ نان ئەمە هیچ ئەومان نەکردی جەنازەکەمان لێرێدایە بەس ئەمە چاوەڕێ و تیمی دەکەین جەنازەکەمە قبلەکەمان عازر بدەین جەنازەکەی دەبین دەشارینەوەتەوە. بەشێک لە هاوڵاتیان و هەونیشتیمانیان کە لە بەردەم نەخۆشخانەکەن ئەو هۆکارانە دەڵێن کە چەند کەسێک جانی لەدەستداوە ئەمیش نەبوونی ئۆکسسیجینە وەک وێنە وتەی هاوڵاتیان پشتڕاستی ئەم بابەتە دەکاتەوە. چەندی کەسەوە لێرە بمرێتن ئەمە ژۆ تەقریمەوە سێچار بتڵە بین ئەخە معقولە هەیە لە دەستی نییە بەخوای بتڵی بە 200 دلاریە بەخوای بە 200 دلار ئەوە بڕۆوەرە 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 قەنا هەیە لە دەستی نیە پێی ناکرێ بتلەگەش بکەین تاو دەستی لەوە ژۆرە دەشاتەوە تۆ ڕێی بەڕا بەجی دێلی درێم تاوە لە دەستم نوێ پێش ئێستا پەیوەندی پێوە کردین کە یەکێکی لەو نەخۆشانە کێشەی تۆ چی ئەگەر بۆ گەلی کورسایی مە ڕاستەوخۆ ئێستا لە بەردەم نەخۆشخانەی ڕزگارین ئەگەر باسی کێشەکەی ناو نەخۆشخانە بکەی کێشەی چیتانەوە چی ڕووی داوە پەیوەندیمان بە هەموو دەست هەڵاتدارەکان کرد ئەمە لە بەیانی سەحات چاری بەیانی ئۆکسسیجینی ناو مستەشفای کۆتایی پێهات چەندان کەس هەر لە قاوشیمە ئەمری خۆیان کرد بەهۆی نەبوونی ئۆکسسیجین و پێداویستەکانی پێویست جانیان لەدەستدا بەداخەوە. ئێوە ستافی نەخۆشخانەتان ئاگادار نەکردوتەوە لەوەی کە بەڵێ زۆر تەلەفۆنمان لۆکرد هەمووی بەچری و ڕووبەگریان هاواریانە کرد دەرکەکانیان داخستن تەلەفۆنەکانیان جواب نەداوە لۆچەند ئەو بەرپرسانەی کە لە مستەشفای بەرپرسن پەیوەندیمان بەوان کرد بەداخەوە کەس ناهاتە خەت. کێشەکە چییە؟ یعنی زۆری ئەگەر پێمان بڵێ زۆری نەخۆشی لێ هۆکارەکە ئەوەیە یان هەرخۆی ئۆکسسیجینەکە کەم بووە ڕێزەکەم زۆری نەخۆشی زۆر زۆرە چەندی بڵێوەندە زۆرە بێ لەوەی کە زۆرە ئەو تشتە پێداویستیانەیە ڕۆژانە نیمانە زۆر نمونەوەکسسیجین نییە. سەرەڕایی شەونخونی و ماندووبوونی تیمە تەندروستی و دەستگا تەندروستیەکان و وەزارەتی تەندروستی بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و دابینکردنی پێداویستە تەندروستیەکان و بەدەمەوە چوونیان لە ئێستادا بەهۆی نەبوونی ئەم ئۆکسسیجینە بەشێک لە هاوڵاتیان گیانیان لەدەستداوە لە نەخۆشخانەی ڕزگاری. هەریات کەریم گەلی کوردستان هەولێر.